لە ژێر پەلکی زێڕینی خۆری هەڵاتووی سەرلەبەیانییەکی زوو، جوتیارانیش ڕۆژێکی نوێی کارکردنیان دەست پێ دەکەن. دەشتی بتوێنە، نیشتیمانی گوڵەبەڕۆژە. جوتیاران بە شێوەی هەرەوەزی، دەست دەکەن بە لێکردنەوەی گوڵەبەڕۆژەکان و کۆکردنەوەیان. گوڵەبەڕۆژەکە پێڕ پێ گەیوە، ئەمەش هاتووینە کرێکارەکان هەڵی دەبڕین و شێوازی هەڵبڕینەکەشی بە داسە و کە هەڵمان بڕی دوای ئەوە ڕۆژێک لێی دەگەڕێین بۆ ڕۆژی دواتر دەست دەکەین دوو تراکتۆر دێن بە کرێکارەکانەوە هەریەکی لە لایەکەوە تێی دەکەن و تراکتۆرەکەی دەکەن و دەیبەنە سەر خەرمان و دوای ئەوە دەیکوتنەوە. ئەو جۆرە گوڵەبەڕۆژەی کە ئێمە بەرهەمی دێنین گوڵەبەڕۆژەیەکی دەنک درێژە و خواستێکی زۆری لەسەرە. دوای لێکردنەوەی سەلکی گوڵەبەڕۆژەکان، دەبرێنە بەر خۆر و بۆ ماوەی دوو ڕۆژ دەمێننەوە تا وشک دەبن و ئامادە دەبن بۆ کوتان و دەرهێنانی دەنکی گوڵەبەڕۆژەکە. لە مەنتیقەی خۆمان دوو جۆر گوڵەبەڕۆژە بە تایبەتی دەچێندرێ، ئەو گوڵەبەڕۆژە فەوریە و ئەو باڵا بەرزە. وەک خۆم هەموو ساڵ تۆ گوڵەبەڕۆژە باڵا بەرزەی دەچێنم. ئەوە خۆ فرۆشترە لە بازار، دنکەی پڕتر و گەورەتر و جوانترە. بەس ئاوی زۆر دەوێ. مەنتیقەی مە بە حوکمی ئەوەی دوو سێ ساڵ بوو کەم ئاوی بوو، خەڵک زۆر نەدەوێرا خۆی لێدا لەبەرئەوەی ئاوی زۆر دەوێ. فەوریشمان هەیە، فەوریەکە ئاوی کەمتر دەوێ. دوو ئاو سێ ئاو کەمتر لەوەی دەوێ. لە جیاتی پشوودانی شەوانی درێژی گوند، هێشتا ئەوان خەریکی کارن، گوندنشینان بە پیر و گەنجەوە، بە دەم گێڕانەوەی سەرگوزشتەکانی تەمەنیان، سەلکی گوڵەبەڕۆژەکان دەتەکێنن و دەنکەکان لە گوڵەکان جیا دەکەنەوە. دوای ئەم قۆناغە، گوڵەبەڕۆژەکان سوێر دەکرێن و دەبرێنە بازاڕەکانی هەرێم، وەک چەرەس بۆ خواردن ساغ دەکرێنەوە. هەر لە کۆنەوە ئەو هەرەوەزە هەر هەبووە لە باب و باپیرانمانەوە یعنی ئەو ئیشە جوانە بۆ مە بەجێ ماوە ئەوە هاوکاریەک بکەین بەدەم یەکەوە بچین کارێکی جوانیشە زۆر هەتا بڵێ جوانە ئەمە شانازی پێوە دەکەین بەو ئیشە لەبەرەوەی یارمەتیدان زۆر باشە. لە عێراق و هەرێمی کوردستاندا، گوڵەبەڕۆژە وەک چەرەس بەکاردێت و خواستێکی زۆری لەسەرە. عێراق لە دەیەمین وڵاتانی هاوردەکردنی گوڵەبەڕۆژە هەژمار دەکرێت. بەگوێرەی ئاماری وەزارەتی بازرگانی عێراق، لە ساڵی ڕابردوودا 167,000 تەن گوڵەبەڕۆژە لە وڵاتانی ترەوە هاوردەی ناوخۆ کراوە. بەپێی ئامارێکی ڕێکخراوی تێنداتای چینیش، عێراق لە ساڵی 2025 دا بە بەهای 157 ملیۆن دۆلار گوڵەبەڕۆژەی هاوردە کردووە. سنوور کەریم، دەنگی ئەمریکا، دەڤەری ڕاپەڕین.